ەشێل کۆمەڵگا کۆیلەی ژیان و معیشتە، کۆیلەی چەندین حاڵت و شێوازە ئەبێ بەو زەکاتە ماڵیە بتوانین ئەم کۆیلایەتی سەردەمە کە سەردەمی ئەمڕۆ بەرای هێناوە بە هزاران مسلمانان، لە وڵاتانی خۆیانەوە ئەچنە وڵاتانی تر لە پێناوی پارووانانێکە چەندین غدر و زڵیان لێی کرێ بەڵام لەبەر ئەوی کە وڵاتەکەی خۆی هەژار قو بڵی هەموو ئەو شانە ئەک. ئەگەر سیستەمی زکات سیستەمێکی زانستی و سیستەمێکی گەورە و گرنگ بێ و حکوکەت دیهتیمامی پێ بدات نەک بۆ خۆی بەرێ بۆ هەژارەکان و نەدارەکان و ئەو چین و توێژانە بێ ئەبێ ئەو جۆرە خەڵکانە، ئازاد بکرێن لە مندباری خەڵکی لە بەجێهرشتنی وڵات و نیشتیمانی خۆیان لە بەجێهێشتنی ماڵ و خێزان و مناڵیان بە چینی ئافرەت و پیاوانیشەوە. جۆرەی تر لە ئەم عدالتەی کە زکات بجەستەی ئەک بریتە لە پاراستنی عمەتی ئیسلام لە دواکەوتنی ڕۆشنبیری و فیکری و سیاسی و ئابووری و سرریەکانی خۆی. ڕومەتتی ئیسلام هەژارە لە ڕوویفیکرەوە، لە ڕوی ڕۆشنبیریەوە لە ڕوی پوەردەوە لە ڕوی کۆمەلاایەتیەوە، لە ڕووی تعلییم و خوێندنەوە ئەگەر ئێمە خاوەنی خۆمان بین پێویستە بەشێک لەو زکاتە دابین بکرێت بۆ ڕزگارکردن و ئازادکردنی ووسڵمانان لەم ژێردەستایی کە مسلڵمانانیتیای ئەوکومەرحلێ لەمەرحالەکانی سمکاری لە ناو کۆمەڵگادا. هەروها ئەو جۆرە لە عدالت کە ئیسلام ئەیبسێتەوە بە پرۆسەی زەکاتەوە، بۆابردننی سەم و سەمکاری و سەرکەشیەکانی هەندێک لە دەسەلاتاتداران و وڵاتانە لە سەررزەویدا کە کۆمەڵگان کردووەتە ئاگر و ئاسن بەسەر میلەتەکان یانە کۆمەڵگیان کردوەتە دۆزەخێک سوتەمەنیەکەی بریتە لە مناڵ و لافرەت و لە پیر و لە گەنج و لە شوێنە گشتیەکانی کۆمەڵگا وەکو ئەمڕۆ لە غەزە و فەدڵسینا ئەگوزەرێ کە ئەو خەلکە بە بەرچاوی هەموو جیهانەوە مناڵێکی بێتاوان و سویلیل مەدەنی، برسانە ئەمرەی و هاواری لێ برزەتەوە بەڵامیش کە فرییان ناکەوی. خۆشەویستان زکات دوو ئامانجیسەرەکی گرنگی هەیە هەموو ئەوهشت پۆلەی کە باز دەکرێ لە دوو ئامانجاکو ئەبێتەوە یەکەمان بۆ سەدی حاجاتی خەڵکە ینی حاجات و پێویستیەکانی خەژاران و نەداران و قەرزاران و کۆیلەکان دابین بکە دو هەمان بۆ ئەوەیە کەتەمکینی دینی خووا بکات واتە بم ماڵا، دینی خوای گەورە و پوەرزگات سەر بێ، پڕشکۆ بێ وە جوان بێ وە گەشااو بێ بەتایبەتی ئەوەی کە خزمەتی ئاینی پروەرزگارەکەن.